سڵاوتان لێبێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش. دووبارە جەژنتان پیرۆز بێ، هەمیشە دڵخۆش و ئاسوودە بن. وەکو بەڵێنمان پێیابوون کە لە تەواوی ئێوارانی جەژنا ئەبینە میوانی ماڵەکانتان و جەژنەکەتان بۆ ئەکەین بە دوو جەژن وایە ساوێن؟ بێگومان ئازیزانی کوردسات ساوێن دووبارە جەژنت پیرۆز بێ. ئێوارەتان باش بێت و جەژنی تۆ و بینەرانی کوردساتیش پیرۆز بێت دووبارە و هەزار بارە بۆ هیوایەی جەژنێکی پڕ خۆشی و زۆر تەندروست باش و نەخۆش نەکەون و نەکەونە خەستەخانە بە دەردی ئەڵێن ڕەوەند ئینجا ئەمڕۆش کۆمەڵێک میوانی تایبەتمان بۆ ئامادەکردون لە کورسات مەگەزینەوە کۆزان کورسات مەگەزین لە جەژنانە جیاوازە ئەنجا ئەم جەژنە لە هەمووی جیاوازترە زۆر بە زۆر هەمان جیاوازە شێوە سێ میوانی زۆر تایبەتمان بۆ ئامادەکردن جا تایبەتەکەشی زیان لە چییە خێزانێکی زۆر جوانن خێزانێکی هەم شاعیر دەنگخۆش هەم دەنگخۆش دایکی ئەو خێزانە ڕاگەیاندنکارە، شاعیرە و دەنگیشی خۆشە، پێشکەشکاریشە، پێشکەشکاریشەکە. ڕۆژنامەنووسە، پێشکەشکارە، جا چی نییە. و لەگەڵ دوو کوڕەکەیا هاتووە، ماشەڵڵایە ڕەوەند لەبێ بە جلی کوردوەتەنی کوردییەوە. کولفی کولە. کولفی کولە هەموو شتێکە. لەگەڵ ئازیزان ئارام سەردار و شارام سەردار زۆر بەخێر بێن ئەم ئێوارەتان زۆر زۆر جوانتر کرد کورسات مەگەزینتان جوانتر جەژنتان کرد. پیرۆز بێت. زۆر سپاس لە ئێوەش پیرۆز بێ. جەژنتان پیرۆز بێت با من نوقڵەکەتان بۆ بگێڕم دووبارە ساوێن تۆ هەرچەنە دەست خۆش. یەکەم ڕۆژ نوقڵەت هەڵگرت بەس قەیناکە ئەی سەرگوڵ بەمەوە خان بۆ فەرموو. ماڵەوە. زۆر سپاس. دەست هەڵگرن دەست خۆش بێ، دەست زۆر. خۆش. ئەی بۆ ماڵەوە هەڵناگرن؟ وەڵای من ئەمە ناخۆم ئەمەیان بە ماڵەوە. وا؟ دووبارە سڵاوتان لێبێ جەژنتان دووبارە پیرۆز بێت. بەخێر بێن. هەمیشە لە جەژن و خۆشیا بن. جەژنی ئێوەش پیرۆز بێت. سەرگوڵ خان لای تۆ دەست پێ ئەکەین وەکو سەرۆکی ئەم خێزانە. زۆر سپاس. باشە سڵاو لە کاک سەردار بکە بەڵێ. و جەژنە پیرۆزەی خۆت بە بینەرانیش بگەیەنە. سڵاو و ڕێزم هەیە بۆ سەرجەم بینەران و بیسەرانی کورساتی خۆشەویست. سڵاو و ڕێزم بۆ ئەو کەسانەیە کە هەمیشە بینەرمان و خۆشیانەوین و جەژنە پیرۆزە لە تاک بە تاکی هەموو کورد دەکەم. سڵاوی تایبەتیشم بۆ سەردار باوکی شەهرام و ئارام هەمیشە هەر بەختەوەر و لە جەژنا بی. سڵاو ڕێز بۆ و سڵاومان هەمووتان بۆی هەیە. سڵاو بۆ کورسات مەگەزنیش. سڵاو لە زۆر تۆش زۆر دەستت سپاس خۆش بێ زۆر دەکەین. بەخێر بی کاک ئارام. کاک ئارام. حەزەکەی بە لەوە دەست پێ بۆ کەم. کامتان گەورەن؟ وەڵای ئەو ئەو برای گەورەمە بەس هەر لەویشەوە باشترە وایە دەست پێ. کاک شەرام؟ بەڵێ من چەند گەورەترم. ساڵ؟ من سێ ساڵ و چەند ڕۆژ؟ سێ چەند مانگ مانگە و چەند چوار ڕۆژ؟ مانگە لەو گەورەترم بەڵێ. سێ ساڵ و؟ سێ نیوە وابزانم شتێکی سێ وایە. ساڵ و نیو گلەو گەورەتری. بەڵێ. دەکەواتە بە کاک ئەزە تۆ چ شارام بێ- جەژنە ئا، پیرۆزەکەی وەڵا. بگەیەنێ مادەم بەس کاک ئەو ئارام خۆی ماشەڵا وتی. گەورەتر دیارە. ئاخر هی ئەوەیە تۆ ئەخرم جیمەکەی یاری دواتر باسی ئاسنەکە. جیمەکەش ئەکەین فەرموو. ئەمەیگە. ئەمە ئێستا باسی هەردووکمان جێمەکە بکەن لە ئێرە بەڵام دوازر بە تێر و تەسەلی بەڵێ باش. باسیەکەین ئێستا کامتان جەژنە پیرۆزەکە ئەگەیەنن؟ بە دڵی وەڵا بێگومان فەرموو. کاک شەرام سێ ساڵ و فەرموو. چوار مانگ من گەورەترە. برای نا دەکەی نا خەلافە. سێ مانگ. سێ مانگ؟ ها. سێ ئێستا ساڵ تۆ و چ سێ پێویستت مانگ. بەوە ئێ عەدەدێ؟ دەقەی چیەکە با بیڵێم. دەی فەرموو. سڵاو و ڕێزمان هەیە بۆ کورساتی ئازیز بۆ پڕۆگرامە جوانەکەتان جەژنە پیرۆزە لە هەموو کوردستانیانی ئەزیزەکەین دووبارە جەژن لە هەموو لایەک پیرۆز بێ و خۆشحاڵین کە لێرە بەڕاستی ئامادەین و چاوتان ماچەکەین. بۆچی قوربانیتان بۆ هاو؟ وەڵا یەک جارێ یەک. نا یە بەس بەڕێ جارێ جارێ نەهاتووە. پەلەمەکە هێشتا وردە وردە مایە کاک ئارام کاک جەژنە ئارام. پیرۆزەی خۆ بگەیەنە. زۆر سپاس من درێژەی پێ نایم چونکە هەر ئاینەوەی ئەوانە بێ جەژنتان پیرۆز بێ و زۆر زۆر سپاس. لەو خوا بەخێر ساکەوە بێی. ڕەوەند چاوەڕێیە بڵێ وەی کە هەمووی ئەوان وتیان ئەوە ئێوە تەواو. تەقریبا لەو ستایلە بوو. هەرەوەیە. سەرگوڵ خان ئەوە بۆچی تۆزێ دواکەوتین؟ وەڵا هەمووی خەتای سایەن خان بوو. لە کەیکەوە چاوەڕێی سەعات و نیوێ لە کەیکەوە چاوەڕێی دواکەوتووە. ساوێنەکەین ئێمە؟ سەعات و نیو. سەعات و نیوێ زیاتر ئاخر دە تۆ دواکەوتووە. بڵێ بۆ بڵێ دواکەوتووە. بۆچی؟ بۆچی؟ نا دایکم من حەزەکا ئەیڵێم. لە هەموو بۆچی شوێنێ بێ؟ مدیر بێ بە نموونە. ئەزانی بۆ دواکەوتووە لەبەر کێ ئەوەی حەزەکا مدیر بێ؟ بەلای دایک. خەیاتەوە دایک. دانیشتووە حەقی خۆیەتی قەناعەت. کورە وتم ماکسیە لەبەرکە و هێلەکێ بکە بە سەریا خۆت وەردانیشت. سەریا وەرە دانیش کەی وەختی ئەوەیە بەرنامەمان نازانم. هەیە. ئاخر ئا. دە جەژن ئەبێ ڕەنگاو ڕەنگ بی بە جا تۆ تایبەت سەیری بێیتە سەر پشتێنەکەشی لە کوێ شاشە. بەستووە لەسەر ئەوە هێلەکەکەی. ئەوە هەستی خاتوو هەستی ئەم جلانەی بۆ دیزاین کردم بە هەر ئاماژەشی پێ ئێ وەڵای باشە. جوانە جوانایی وەڵای بۆ جوانە ئامادە ئێ کردم جوانە ئارە تاو پیرۆزە. کاک شەهرام وتی جوانە زۆر زۆر نانا سپاس ئێ کاک ئارام. جوانە. یاخوا زۆر زۆر پیرۆز سپاس. بێت. کەواتە ئەو زۆر زۆر چاوەڕوانە سپاس. زۆرەی ئێنا. شایەنی بوو ئای. جا خاتوو زوڵفەش جلەکانی بۆ دووریوم تەبعەن هەر کاتی پێچێت وانە؟ با. بێگومان پێچێ. تایبەتە بەس با جلەکان. هەفتەیە پێش ئێستا بۆی بکردیتایە بەس تۆش گوارەکانە ڕاستیەکە. بیر چوو بوو. ئا توش گوارە گوارە بیر چوو بوو. با باسی ئەوە لە بکەین. کوێ مایە بەس بچکۆلەیە. ئەی سەیاد خەر لە وت لەو وتی ئاه گوارەم بیر چوو ئەوە چی بوو؟ ئەو گوارەکانی من زۆر گەورە وابزانم تەرکیزی بردی. ئاخر. تەرکیزی ئەوە بردی بوو ئەویش گوارەکانی بیرکردەوە. ئەو. سەرگوڵ خان گیان. جەژنە و ئیتر گەردن ئازایی ئەکرێت و گەردن ئازاییت لێ ئەکرێت و سەردانی ئەکەیت و سەردانی ماڵانەکەیت و سەردانە ئەکرێت. ڕاستە. جەژنی ئێستا و جەژنی جاران جیاوازی هەیە؟ بە دڵنیایی. جەژنی جاران بەیانیان ئیتر هەمووی هەڵەستا باوەڕەکی ساعت حوت سفرە داخرابوو جاران باش هەمووشی ئیتر نانیە خوارد طبعا عادەتی کوردەواری برنج و فاسۆلیا و شلەی قەیسی و ئیتر مریشک و ئێستاش قەیسیەکە هەر هەیە بەڵێ هەرەکرێ ئێستاش ئەو کللتورەمان هەرماوە لە هەندێک ماڵە هەندێک ماڵ خستوێتە نیوەڕوان بەداخەوە ئێوە نیوەڕوانەکەن یا بەیانیانەکەن ئێوە چی قەیسەکەمان گۆڕێەوە کولەکەی بەس ئەوەی بەزمی کولەکەکە ئەوە چیە کولەکەیە؟ ئەو کولەکە ئەم زۆر شەیدای کولەکەی منی زوو زوو بۆی لێنێم خراپیش نییە شتێکی زۆر دەنکە کولەکەش ناخۆم خوێنومەتەوە کاگەرم زۆر خواردۆ کولەکە دیارە جان وەڵی بۆ بۆلی بەداخە یەک دەقە لەو تێ نەگەشتم کاگەرم بۆلی بەداخە و کولەکەیە ئێ جەژنیش ئەرەوەمانە لە خزمەتانە هەر هەموو کاتێ هەمانە لە خزمەتانە دەتەوای مەتعەمێکی وا بکەینەوە. خۆرە خواردنیان بۆ لێنە ئەوانی ژەڵێن چی؟ کورجا بۆیە لە ماڵەوە نانەخۆن تۆزێ King بکەو of سەر کولەکە. سەرتان سەیری ئەولادی ئەم سەردەمە تۆ پێم بڵێ نانی بە- ئەجا جەژنتان نانیش خستۆتە لە تەواوی کەم. بەیانیانە یا لە نیوەڕوانە چی نانی تۆ بەس با جەژن باسی جەژنتان. کە ئێ، هی هی ئێستا بەعزە ئەم ماڵێک زەمانە کەوتۆتە ئەم زە- نیوەڕوان. ئەم دایکم ئەزانی زەمانە چۆنە ئێمە وەجباتمانەیە کاک ڕەوەند جان ئێ، وەجباتمانەیە باشە. بۆ نمونە باوکم سەعات نۆ هەڵەسێ نۆ نانی بەیانی ئەخوا باشە. من هەشت دەڵەسم ئا کاک ئارام دە هەڵەسێ ئیتر من وەجبە ئەوە لە خۆی هەڵەسم. قساکەیە وایە وەڵای ئەم نا، کاک ئارام خۆی کاک قسەکە ئینەکەی تەواو بوو وەجبەکە بەس ئەوەی من تەواو نەبوو من دە هەڵناسم تۆ کەی هەڵەسی ئێ. دایکم سەعات دووی دووی بەیانی هەڵەسێ ئەوە هیچ ئەوە چێشتەکە حازرەکە ئا دوو هەڵەسێ تقریبا یەک و نیو حازرە بۆ دەوام نازانم چۆنی یعنی بە عەکسەوەیە نا نا مەبەستم ئەوەیە بە چێشتەکە بۆ کێ جا- مەبەستی لێ حازرەکە؟ من بۆ دایکم گرنگ ئەزانی چۆنە کاک سۆنیا ڕەوەند با خان تێت ئەزان گەێنم با پێشتر تۆ باسمان با کرد یەک لەحزە تێت گەێنم دەی، یە. پێنج هەستاوە بۆ ئەڵێ من ئەم ڕۆژێ پۆز مامە سەر ئەڵێ ئەم نا، ڕۆژێ بۆ منە پێنج ئەڵێ ئەم هەڵەسێ ڕۆژێ من عەیبە. پێنج هەڵەسم بەس نەوە خەوێتەوە تا دوانزە دایکت ئی ڕۆژ کورە نا. هەموو ڕۆژەکە خەویە ئەی ئارام هەموو ڕۆژەکە باوێشکە ئەی وەڵا ئارام زۆر زوو هەڵەسم سەعات چەند من ئەم باشە. عادەتەن ئیتر حەوتی ڕێک حازرم حەوت وایە؟ هەڵساوم حەوتی نا، بەیانی نازانم. حازر وەڵای ئێستا نایزانم لەبەرەوەی ئێستا تۆزە دوورین لە یەکەوە بەس باشە. ئێ، حەوت هەڵەسم چکە حەوت و نیو هەشت لە یاریم ئەچم جیمەکەم ئێستا گرنگ جەژنەکەیە جەژنەکە زوو هەستیت آه. و نانی جەژنەکە بخۆیت و آه. وانە سەر وەڵا بخۆی وایە، وایە. وەڵا هەڵەسم برنج و ناکەم. قەیسەکە بخۆیت و خۆی بەیانیان ساعە حەوت چاوەڕێی نان دراوسێکانە نەخۆیت و بکەیت بێن بۆ ئیتر لات ئەوە کەی جەژنە نیوەڕۆ دایکم بیخەیتە دایکم نیوەڕۆ حەوت و نیوە بێ ئیشە و ڕۆژە و تەواو کرد بێ ئەی ئێ چۆن وەڵای ئیتر بەتاڵ بی ڕاستەکە ئەی چۆن یعنی جەژن ئەوەی کە ئەی دابنیشی ئەها ئەڵێ بەیەکەوە هەمووتان ڕاستەکە کۆ ئەوانە بنەوە بەوە نییە دەکەنە دواکەوتووە دەشتی بەوە نییە بەوە دواکەوتووە ڕاستەکە بەوە نییە بەوە نییە دواکەوتووە جلەکانی بەوە حا تەواو هەر نەبووە آه. جدیاتی جەژن جدیاتیشی پێوەیە ئەی وانە وانە ئەوە باشە شتێک ترە ئەگەر دەی. دەی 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 کاکە کاک یان. شەهرام تازە بابا. بابا لە دڵی قسەکە خۆمان بەڵام لا، لا، دڵی ئێستا نییە خۆمان. ئێستا ئەنواع چێژ لێنێ ئێستا زۆر کەسێ سەر و پێ لێ ئەنێ بۆ بۆ بەیانی هەیە خەی. کولەکە لێنێ وانە وای کاگەرم وەڵا هەر لێنراوە سابتە کولەکە شتێکی ماڵی تر ئێمە ئەو شتە ئۆکەیە کولەکە ئەوە بە قاش تەبیعیە قاشی بە سوورەکرێت کاڵی بە فەیان کوڵاوی بە سوورکراوی ئێ هەموومان نا. ئەوە مەنتیقەی ئێمە ئێ، با بڵێم مەنتیقەی باوکم باوکم هەڵەدەنیە ڕێز و سڵام بۆ هەڵەدنیەکان هەیە با بڵێم پێیان ڵێن کولەکە خۆرن بەس من هیچ کولەکە ناخۆم زیرەکن زیرەکن تەواو باوکم لێ. بیرکاری تەواو. زۆر زۆر باشە ئێوە بۆیە بۆیان ئەزانم کە نا، زیرەکن تۆ زۆر خۆت زۆرە. حەزت لە شلەی کولەکەیەوە نییە بەڵێ بەس من ئەی وابزانم بۆ بە وا هەڵەدنی حەزیان لێ حساب ناکرێم ئەگەر دای وابێ مشکلەکە چییە وەڵای حەزەکە نییە یعنی زۆر گەرمەکرێتەوە زۆر نا چی؟ زۆر لێنرێ بەنجۆڵێکی گەورە لێنرێ بەشی هەفتەیەک بەڵێ. بۆ چیە مزگەوتە دە ئێوەش تخوا یارمەتی نا، نا، بەنێوە هەر خۆشە، کوڕن خۆشە، لە بەڕاستی ماڵەکەیەوە دڵم نییە نا یەک دەستان شتیان خۆش پێ بێ. خوا بەڕاست ئەها چاوە لێیە باوەڕەکەی بڵێ هەر ئەو چۆنە پێویستی بە کۆنتترۆڵەکە بێ هەر کامێکیان خۆمەیە من نا دەست لە دڵم خزمەتام نایە جا دایکم سەرگوڵخان ڕەفیقی دایکیشمە وتی ئەو تۆ کوڕەکەی کێ؟ تانیا ئا کوڕەکەی وتم بە خۆ بیڵێ وتی ئەو تۆ جا کوڕەکەی تانیای وتم بەڵێ جا ئەوە ڕەوەند شتێک ڕێزم هەیە هەیە ئەڵێن بۆی ئەڵێن لێرەوە دەستێ ماچەکەم سپاس فەرموو ئێ کاک دەی شەهرام دەی ئەرێ قسەکە چی تەواو کە نازانم وەڵای چی ئەڵێم من ئەوە من ویستی چی یەکەم شتێک لێ بڵێی ئەو دوو جارە وێ شتێک بڵێ ئەزانی چی کاکە ڕەن ئەیگەڕێنێتەوە با جا من بۆ دەی ڕوون دەی کەمەوە دەی فەرموو شەهرام زۆر باسی کولەکە ناکا باشە بیلا چێ بۆ مەطعم ڕێک خۆی کولەکە کولەکە بانگە ئێ چی باشە بکە ڕاستە کاک ڕەوەند جان ئەی ئەوە کاک بۆچی چەندها جار کاک ڕەو- کا- بینیومانە کاک مەطعم ڕەوەند بەس جان کولەکەی داوە ئەوەیان ڕەحمەت تۆ لێ فۆڕی و کاک حەزەکە کاک بچێتە ڕەوەند فۆڕی جان نا نا ئەوە نییە من بۆچی ئەچم بۆ ئەوێ فۆڕی و نا نا ئەها زۆر کاکە دوای بۆ من بۆ نمونە من جا لە ئەچمە خزمەتان زوو بە مەطعەمەکانەوە قوربانم ئێ ئەچمە مەطعەمەکانەوەی بەبێ ئەوەی بڵێم کاکە چییە خۆم شیلەیەکی کولەکەیان بۆ دانا نا نا ئێ چی بکەم کولەکە و داوا کردووە نا خۆیان داینێ کورە ئەینێرن من ئەچم بۆ چوویتەتە کۆفی مەطعم دە و کولەکەیان کولەکەم نەبوو بۆ ئەوە کێ کوا کولەکە خوا نا قسە بەخوا یەک خۆیان دەقە ئەینێرن یەک باوەڕ دەقە و کە باسی کولەکەکەن باشە ئەی خێزانت و ماڵە خەزورانە. کە ئەوان بۆ دانێن ئەڵێ چی وەڵا کە بۆ کولەکە ناوێرم بۆ زۆر دانێن. بڵێم. لە شلەی کولەکە خۆشتر بوونی نییە واڵێ باواز لە کولەکە بێنین کاگارم پێم بڵێ ئەم چلە کوردیانە پیرۆز دەبێ ماشەڵا زۆر زۆر جوانە لێ خۆتە یای خۆت زۆر نییە لێیە. من قسەم لەگەڵا کردی لە یەک دوو ڕۆژی ڕابردووە وتێ بەس باسی جلی کوردیم لەگەڵا مەکە بەس مەڵی نەڵێ وەڵای جلی کوردی مەسرەفی لەبەرکە زۆرە. کێشەم نییە خۆ زۆر جوانە جلێکی جوانە طبعاً. بەڕاستی شانازی پێوە لە جیاتی ئەوەی بڵێ گەرماڵێ مەسرەفی بەس زۆرە. مەسرەفی زۆرە ئێستا بۆ مەسرەفی ئا، چییە؟ وەڵا ئێستا بۆ ینی ئێستا خەریک ئاخرتێم حالێنم دەقەیە نا ئێ؟ دوو سێ ئەخە زۆر پارچە زۆر قایمە بەس ئێ نازانم ئێ ئەو خۆ پشتێنە چەند مەتریە هەشت ئەمە بەڵێ وەڵای هەمووی هی ئەمە چکەی کاک شەهرام یەکسەر هەشت هەمووی هی هەشتە. ئەوە هەمووی منە من جلی کوردیم نییە ئەم سەد دانەی هەیە ئەگەر ئەرێ پێویستم وەڵا. بە جلی کوردی بێ لە ڕۆژێکە ئەوە بۆ بەڕێستان ج- بەرنامەی شوابێ چم لەوی وەرەگرم ئەرێ وەڵا وایە. ئەنواع ئەشکاڵی وەڵا. هەیە. بەزای جلەکانتان دانەو هەیە؟ جوانە کاک سەد نییە ئارام نەوەڵا بەس ئە، مەبەستم لە سەگە ینی زۆری ئا، هەیە. لانە تقریبا دە دانەیە. کەچێ پانزە آه. شانزە بەس هەمووشی لێ جگە لەوەش زوو زوو ژەیەم بە خەڵک بەس ئەم ئێستا ئەمە و ئەوە لێگەچێ نازانم لە خۆی چۆ سمێڵیشی دانا ئەم چونکە دەوڵەمەنە هێنە حەزەکە جلی کوردی زۆر لە ئەو هەیە کاک شارام دەوڵەمەنیەکە تا ئاوا کۆرەکە ئاگە ئێ هیچ چییە براکەوە تۆزێک؟ ئەڵێ کاک شەهرام. کۆرە لە خۆی تۆزێ لە خۆ گۆڕای نا دڵی کۆرەکە جوانە ئاڵێ. لەوەیە دەوڵەمەند لە دڵ خوا تۆ جوانیە لە سەری مەکەرەوە یەک دەقە با بزەنی باس. کۆرە کاک ڕەوەن وەڵڵای هیچ چییە تۆزێ لە خۆ نا گۆڕای عادەتەن ئەو بەخوا کەسانەی زانچی کە هەر پارەیان گۆرانیەکەم کردووە ئەڵێم ئیشەکەم پارەم پێنی ئێ ئاخر ئەوە ئەڵێ کۆنە ئیشەکەم پارەم تقریبا پێ دە ساڵ نییە. پێش قسە کردی نەمانێش بڵاوی کاتەوە وتمان ڕۆژێ هەر یە دەوڵەمەنە بی ئێستا ئەوە تا بەس تۆ گرفتێکە هەیە ئە، تۆ ئە، کە کارێکە هەیە کارێکی هونەری تۆمارەکەیت ئەڵی بۆ بەیانەکەی ئەبێت تەواو بێت بەڵام خۆ بەیانەکە ناچی بەلایە بۆ خۆیان منم فیشە پێوەیە بەخوا ڕاستەکەی یەکەم زەلامە لەگەڵ خۆی بێ موعیدە لەگەڵ خۆی بێ لەگەڵ موعیدە. خۆیان بێ موعیدە ینی زۆر سەیرە ئەو ئە. شتە بەلام کاگارام کاک چوار مانگ شارام. چاوەڕێ دەکات نا یە چیتە ستۆدیۆکەی بەس وەڵای ناچی بۆ بەڕاستی خەجاڵەتیانم ئەزانی نا، چۆن؟ خەجاڵەتی خۆ دوژمن. بۆ ناچی بۆ لای وەڵای کاک ڕەوەند نازانم بەیانی کە هەڵەسم کاک ڕەوەند نازانم هەر ئێوە پارە پارە ئێوارە چیم لێ ئەرێ کاکە مەسەلەکە وەیە لە خۆ گۆڕای نا بیرەکاتەوە ئەو سعاتێ چم بۆ سۆدێ لەو سعاتە یەک ئەو نەپیاکەم پارە بۆچی؟ پەیاکەم وەرە چ وانیە پێویستم بە. بۆ بەڵێ بەڵێ هەیە بۆیە دانیشم لە مەجالی ستۆدیۆ نییە مم. مەجالی نییە نا هەر وایە تاقەتی کاک شەرم؟ هەر باوەڕ تاقەتی کە. گۆرانی نییە دە فەرموو قسەی بکە لەسەر خۆ بکەرەوە مەس بەس بڵێ باوەڕکە باوەڕکە کە با کاک من ڕەوەند لەسەرێ نەکەم کەم و بڵێ باوەڕ نازانم چی بڵێم قەناعەت هەبێ شتی وانییە بەس بەڕاستی وانە بەس وەڵی نازانم مەجالم زۆر کەم بۆتەوە بۆ گۆرانی وتن و بۆ ئەو شتانە ئێ لەبەر باشە. چی تەبعەن ئا. چی لەبەر چی ئەڵێم لەبەر چی لەبەر ئەوەی کە من وتم بەس تۆش جوابی تەلەفۆن نایتەوە من لەبەرەوەی سێکە هەم ئیشەکەم هەم بۆ نمونە ئەبێ جوابی تەلەفۆنیش بەمەوانێ ئێ؟ عادەتەن ئەو ئیشەی ئەو ئەو ئیشەی من ئیش ینی لەسەر تەلەفۆن مەزاج هەر ئیشەکە تۆ نایتەوە با یانی. تێبگەین من- یانی زۆر بۆ سەر گلەیی و با لێ ڕوونی ئەکرێت کاتەوە، ئەو دەقە ئەوێ تخوا ڕوونی بۆ سەر. کاتەوە. زۆر گلەیی و لێ ئەکرێت برادەرەکانت هاوڕێکانت ئەوانەی کە کاریان پێتە ئەوانەی کە یەنە ستۆدیۆکەت ئەڵێن کاگارام جوابی تەلەفۆن نایەتەوە ڕاستەکەی ئەزانی چۆنە لە کاک خۆ ڕەوەند؟ گۆڕاویە چی نا وەڵا کاکە من ئەوەتەی هەمووام سادە و سادە. ئا، ئەزانی چۆنە من من کە 2000 پێ نەبوو هەروە کاک ڕەوەند کە هێن عادەتەن ئەو ئیشە وایە مەزاجیە کە ئەچتە ناو جا ئیشەوە- ئێستا ئێستا ئا، من پێویستم بەوەیە کە لەو دنیا دانەبڕم تەلەفۆنێکم بۆیە گۆرانی بێژێکە لەگەڵ ڕێزما یەک چارێک بەس گۆرانیم بۆ ئەڵێ گۆرانیی کەم بۆ ئەڵێ تەلەفۆن؟ دامە بڕێنن بە لەوە تەلەفۆن. ئەوە لەوە لەوە ئێت منیش ئە- ئەبێ بزانم لە چ کاتێکی منا باشە دوای تەلەفۆنیان بۆ کەم یان هەر نایکەم ئەو هەر یعنی ئەمە ناکرێتەوە ئا. کۆمێنتێکە بۆ هونەرمەندەکانی نێری تکایە کە تەلەفۆنەکەن ئیشەکەتان بڵێن و ئاخر گۆرانی خوا بڵێ. ئا، هیوا با کۆتایی ئیشەکانتان پێ بۆ تەواو کەم هیواش ئەزانی چۆنە گۆرانی یەک گۆرانی لامە یعنی گۆرانیەک چی ئەوەنە زۆر نییە وانە ئێ، بێگومان. ئێدر لێم گەڕێ با تەواوی کەم پێویست ناکەم ڕۆژێ تەلەفۆنم بۆ بکەین ئەی هەیە ئەم گۆرانی قسانەیە بووە بەوەی کە بۆ ئەڵێن ئارام جوابی تەلەفۆن ئەی هەیە نایەتەوە گۆرانی بەڵێ لات بێت ڕاستەکەن و جوابی بڵێ تەلەفۆن بەیانی بم تەواو کە و زوو بم تەواو کە و بەس خۆی چوار مانگ نێتەوە بەڵێ. ئەوە ئەو پیاوە ئەم پیاوە نا. ئەوە منم ڕاستە باسمان کرد پێشتر ئارەز. ئەی نادی ئیشەڵا باشە باشە ئێوە کاک ئارام کاک شەهرام لە کۆنا تەبعەن ئەو شتەتان هەبووە لە جۆژنانە گەڕاون نقوڵتان کۆ کردوتەوە بەڵێ. ئێستا ئەرێ وزان مناڵەکانتان ئێمە ئەبێ زیاتر شتانە بۆ بکەن. ج- نەوەڵا لە مناڵەکان داهاتووە. مناڵ- لە مناڵمان- داهاتووە من مناڵەکەی ئەم مناڵەکەی جارە من دوو داونلۆد مانگە، نەبووە. ئەوەی دوو ئەمیش مانگە. ئێ خۆ بیگەڕە قەیچێکە بە عەرەبانە ئەوەی ئەمیش هەر نییەتی فەقیر کە ئەچم بۆ ماڵان توانی بۆ هەڵناگرێەوە بۆ مناڵەکەم هەڵیەگرم نەوەڵا هەر وەڵا من خۆشە خۆمی کە لێ ئێمە دزم. زیاتر چاومان لە نەفەرە زیای پارەیە کردووە لە نا، نا، خێزانەکەدا. تا لێرە یەک نقڵیان وانەی هەڵگرت من خۆمی لێ کورەوەی دزم من هەر بوو بە هەویر بەدەستمەوە نەوام لێ کرد ئێمە زیاتر حەزەکەی چاومان داینە، لە ئینە لە حەزەکەی خۆی لاک جەژنانەیە سەرمخان فەرموو ئەڵێ خۆی شەربەتەکەتان لاک شەربەتەکەتان باشە یعنی هێشتا هەر جەژنانە وەرەگرن خەرچە ئەرەوەڵا هێشتا جەژنانە ئەرەوەڵا. وەڵا تا ئێستا دایکمەمان ناتێ. قوربانیان وا چەند ئەم جەژنە چەندیان؟ خوا لێو نەسێنن. دەی ئەم جەژنە دەی چەندمان چەندتان وەگرت؟ وەڵا ئیتر جەژنانی وایە سەمانە تێ پەنجامانە تێ ئێستا ئەزانی چی زیاشیان مناڵ چەند کردووە. گەورە بێ لای دایک هەر ئەوەی بەڵێ، جاران بەڵێ. هەر لە باوەش آه. بەخوا گەورە نابن. حەزەکەم بێنە باوەشم ڕسمێکمان گرتووە دەیمان جەژنەکەی کە تر باوەش هەردووکیان لە حەیاشمان باوەش بەرن. حەزەکەی یەین لە خزمەت. وەڵا بۆ نایەن، وەرن. بە ئاواتەوەم خاتوو سەرگوڵ جا گیان. مشکلەکە ئێستا خۆشیان نەماون زیان کردووە ئەبێ بی بەوانی ئەوە تریش خۆشترە کورە ئەوە قەینا خۆشترە؟ ئەی بە قوربانیان خوا بەرە. نەیان بڕێ خوا نەیان ئامین بڕێ. لەگەڵ هەموو کەسێکە خوا نەیان زۆر بڕێ. زۆر سوپاس. سەرگوڵ خان. ئامین. گیان ڕاگەیاندنکاری شاعیری یان مامۆستایی. مامۆستایی ڕۆژنامەنووسی. ڕۆژنامەنووسی دەی چ- ئەم شتانە کامیان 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 ئێستا بە زۆری یعنی زۆر ژیانم یەکلایی کردێتەوە بۆ ڕاگەیاندن ئاگادارم بەڵێ لە دوو شوێن بەرنامەم هەیە مهم. بەرنامەکان ئیتر بۆ نمونەیەکیان تایبەتە بە شاری سلێمانی بەڵێ ئەو کەسانی کە جێپەنجەیان دیارە خزمەتێکی ئەم شارەیان کردووە و ئەو کەسانە بەسەرەکەینەوە دایکتم لە پەڕاو بینە لە شوێنێکە ڕۆژێک تەلەفۆنیان بۆ جارێ ڕست زەلام- ڕسمیان لێ کرد. جارێ لەسەر production ێکی گەورەم یەک دانە بۆ نە 40 50 ئەکتەری تایە یەک دانەیە دەڵێ من هاوڕێی دایکتم ئێڵم ئێستا چی بکەم براکەم ئەڵێ وەڵای زۆر دەرم خواردووە. ماشەڵا باوکم و دایکم زۆر عیلاقاتیان زۆر هەر باشە. عیلاقاتیان سەیرە ینی زۆر سەیر ئێوە شتێکی باشە بۆ ئێمەش ئاخر باشە کە باوکیشیان عیلاقاتیان باشە. ئەدیبە مهم. باوکیشیان خاوەنی چەند کتێبێکی چاپکراوی خۆیەتی و جگە لەوەش ئێمەش هەر بە بنەماڵە بنەماڵەیەکی زۆر کۆمەڵایەتین یعنی خۆشەویستیمان زۆر هەیە بۆ هەموو کەسێک هەر هەمیشە هەبن و بمێنن، هەر هەمیشە بمێنن. تەمەن درێژ و تەندروست بەساقە. باش بن کاکە زۆر با وەکو بێ. خێزانە دێرینەکانی شاری سلێمانی چەند چالاکیەکتان هەبوو بەڵێ هەمان کۆبوونەوەی خێزانە دێرینەکانتان هەمیشە بڵێ هەیە چالاکیمان هەیە ئێمە. تو کام دایمەن چالاکی ئەڵێ کاک ڕقم چالاکی- چەند کاک دایمەن ڕەوەند. ڕقم چالاکیمان چەند هەیە. گیان. دایکم لە هەشتی بەیانیەوە هەتاوەکو دەی چالاکی شەو لە هەیە. چالاکیە ئیتر نازانم تۆ ئەم ئەبێ چالاکیە بزانیت چییە. نازانم لەم ئەگەر لە شارە چالاکی نەبێت چالاکیەکە لە ماڵی ئەمەیە باوەڕەکەی نییە نازانم. کاکە ڕەوەند یعنی ڕۆژی وا بەس بە گوێیان بکەم دە چالاکیم بۆیت هەر بە دوو ڕۆژ یەکدا ناچم یعنی زۆریش هاوڕێکان بە دوو ڕۆژ کەسەکان شیعر. عاجزە وەڵای لە بن ڕۆژێکا پێنج گلەیشم لێ ئەکەن کە کورە ئەوە فریا نایەن. وەڵای ناکەم وەڵا لە هەمووشی ڕۆژێکا پێم عادەتەن زانی هەیە سەعات گوێتان سێیە. لێیە ئەڵێ گلەیشم لێ ئەکەن. آه. زۆر ئەڵێ زۆر گلەییم جا لێ شوێن ئەکەن. نازم یەک دوو جار من چووم لەگەڵیا بۆ نوێژ ئێ چۆن بوو؟ وەڵا لە بەخوا بەس مناڵیەوە بە تیای نهاتووە ڕوویاوە. لەگەڵما کاک ئارام چی بوو؟ وەڵای نازم شعر و شتە خوێندنەوە دەست خۆش کاک ئارام ئێ تۆ بۆ سەعات تو تخوا تخوا بۆ باش و تۆ بۆ وا باڵا و بەرزتر دەرەکەوێت ئەوەی چییە؟ من بەرزترم دەر تخوا کامتان بەرزترن وەڵا من تۆزێک یەک دوو سانتم چۆن چۆنی یەک سانتم. چۆن چۆنی لە ماڵەوەیە کاکە باوکم فەقیرەوە چەند بەرنامەیە هەر سوتفەتەن وا ڕێکە ڕێز و سڵاومان زۆر زۆر بۆی هەیە زۆر ئێمەش ڕێزمان هەیە. سڵامان بۆی هەیە کاک هەیە. سەردار باوکم زۆر خۆشەویستە ینی هەموو ئەو عایلەیە هەمووی خۆشەوێت هەرچەنە دایکم تۆزێ پێشی ناخۆشە ناوەڵا ئەوە بۆ سەرگوڵ خان وەڵای ئا ئەمانە واڵە ئیتر نا من- وا نییە جا من لەم ئێمە ئێستا هەر من و ئەوین دە باش کاک خۆشبەختی دە باش شکر باش بەیەکەوە لە باشە خوا کەواتە بەزیاد. فەرموو پارچەی شعر پێشکەشی کاک سەردار جا ئەوە وەڵام شعر ئەوە نییە. کامێرە و ئەوە ئێ، مایک لەبەر ئەوە نییە. مایک و ئەو کامێرە و ئەوەش ئەوە حەزەکەی مایک و مەژەڕێ کامێرا و ئەوە کەسێ جەژنە وەڵای یان کردم. جەژنە و ڕاست ئەوە دەکا. جەژنە و نا. ئەوە نقڵ هاتووە و ئیتر نا، ئەوە چی من چی دواش کەوتم بەر شعرەکە حازر نەکرد سەرەی فەرموو. منە بە من وەڵام پێوەی بنێ نەمزانیوانم ئەفیشەکی لێ پێوە پرسی، بنێم چونکە من لەبەرم نییە بەس لەبەری هیترم نییە. لەبەرە هیتر هیتر چییە ئێ هیتر خەڵک. بڵێ بڵێ ئەوە بۆ ئەو مشکلە نییە شتێک بۆ خەڵکی بڵێ بەس بڵێ بۆ ئەو متوو یاڵا شەردەوەی شعرەکە ئەڵێی بۆ کاک سەردارە. جەژنی قوربانە بە قوربان نۆبەتی قوربانییە گیانی من بۆ تۆ هەمیشە هەمیشە قوربانییە. بەح بەح تاوە ڕێک پڕ بە هەر پێستی بژین. خۆی بوو. ئەی جێ، ئەمە- نا، ئەمە بۆ بۆی کێ بڵێ- بوو؟ ئەوە بۆی من خۆی حازر نەکردەوە لەلا بۆی ئەمە بۆ کێ بوو وا، بۆ مامۆستا ئەمە بۆ بۆ کێ مامۆستا بوو ئەمە؟ سەردار بەرامە زۆر بە نابەدڵیڵە بۆ هەموو بینەران و بیسەران و بۆ ئێ بڵێ بۆ سەرداریش. ئەوی باوکی شەهرام و ئارام. دەست ئەی خۆش بژیت خوا بێت. لێکتان نەکاو زۆر هەر سپاس. بمێنن بۆ یەک هەر خۆش بژین. بیاخوا زۆر کە سپاس. ڕەوەند مهم. بەردەوامە بین کورسان مەگەزین بەردەوامی ئەبێت بەڵام ئەچینە لای ناوبڕێک و ئەگەڕینەوە. ئازیزانی ئێمە لەگەڵتان بەردەوامین و دووبارە سڵاوتان لێبێ دەگەڕێنەوە لای ئەم خێزانە جوانە کاک ئارام ئەگەڕێمەوە لای تۆ فەرموو. سیناریۆیەکە نووسیوە باشە ئەمە سیناریۆکە حازرە ئەبی بۆ چاخانی شعب ئەی بە هونەرمەندێک بۆی کە کاری لەسەر بکات ئەم چیرۆکەمان بۆ بگەڕنەوە. بیری کەوتەوە. وەڵی تەبعەنەوە زۆر زۆر مناڵ بووم هەر ینی ئەو شتانم لە مێشکا بوو چۆن بتوان فیلمێ دروستکەم وانە شتێکم نووسی بوو لە خۆمەوە لە سەتایی بووم یانی لە قۆناغی سەتایی بوو لە مەکتب پێنجی ابتدایی بوو بەس کەم نییەوە وابزانم کەم کە من هەموو شتەکانی ئاگام لە هەموو سینارۆیەکەم نووسی بوو بە ینی بۆ فیلمێک نووسی بووم کە بتوان بیکەم بە فیلمە با زۆر درێژەی پێنێ مەڵحاڵ بچینە سەر شتەکە چوم بۆ لای دایکم وتم دایکە ئەمە ئەم سیناریۆ بکەم بە فیلم وانە کامێرەم هەبوو لە ماڵەوە شتم هەبوو وتم وتم چی بکەم وتی من هێنا کەسێک هەیە هەم وەکو مامۆسام وایە هەم وەکو ڕەفیقیشمە ناوی جەلی زەنگەنەیە لێرە زۆر ڕێزم هەیە ڕێز و سڵاومان بۆی هەیە ئیتر وتم ئەچی لێ بکەم وتی ئێستا تەلەفنێکی بۆ بکەم بەیانی بڕۆ سینارۆکەی بۆ بەرە با بۆ چاکە منیش زۆر دڵم خۆش بوو مەزانی یەکسەر بەیانی ئەبێ بە فیلم ئەو شتە باش نەمەزانی ئەمە وەڵای تر دایکم وتی بڕۆ بۆ چاخانی شعب منیش خوایە چاخانی شعبە لە کوێوەمانە خۆم پیاکرد هەر مەحەلەبی کوشتمی مەحەلەبی بەرەوام ئەوانەمە چوم دانیشت بوو مامۆستا جەلیل یاریەک لەگەڵ جەماعەتێک هەر هونەرمەندۆمانە کە بینیم ئەمەنە ینی ئەمنە سترێس گرتیمی ئەمنە ئەمنە ینی خۆشەویست ئا سێریشکە وتی ها بابە بە من وتم مامۆستا گیان چۆری ئیتر جوابی جوابی هینەکەی نەیابۆ ئاوتی ها بابە یەک جاریکە وتی کێی تۆ وتم من کچەکەی سەرگوڵم لە تاوە لێم تێکس لەوادی بڵم کوڕەکەی سەرگوڵ وتم من کچەکەی سەرگوڵم وتی ئا داینە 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 کاکە گیان لاچۆ لاچۆ وڵای تر هاتمەوە من ئەوم لە خەیاڵا بوو تەواو ئەم ئەمە بوو بە فلیم و تەواو هەموو شتێک کۆتایی هاو هەفتەی داهاتووی بینین وەڵا دوای هەفتەیە ناردبیەوە بە دایکمە ئا ئەمەنەی ئا ئەمەنەی بۆ نووسی وتوی جارێک کە سیناریۆ بوو یعنی کارەسات بوو جوابەکەی. نا نا ئەم وای لێکە ئەوە بۆ خۆش بێ. پیاوێکی زۆر وەڵای جوان وەڵا، بەس من هەر بەو زۆر چا- زۆر هەر بەو چاخانەی شەعبە لەم دوو سێ ڕۆژەیان لەگەڵ دیلانا خۆمان پیا کرد چوین تاوڵە بکەین باشە ئیتر هەردووکمان یاریزانی منافەسە هەیە لە بینمانەوە وەڵا دوو کامتان باشترن من طبعا بەس طبعا ئەو خۆی فێری لێ من رێڵم ئەو منی باشترم. فێر کرد بەس من لەو باشترم ئێستا طبعا دانیشتین تاوڵەمان کردوانە وڵا دوو پیاو هاتن ئەو ئەو بۆ من یاریەکرێش بۆ جا ئەو پیاوەی کە لای منەوە یاریەکرێ تخوا با قسەشی تیانە بێ خۆی زارەکەی ئەڵێ وای تر هەر زارەکەم بەدەستەوە مابووی تر زارەکەشی لێوە گرتی زارێکم ئەڵڵا نازانم بە دڵی نەبووتی بەخێر نەیتەوە لەو کاتە شایەوەی ناسیوە هەر یەک ئەو لەحزەیە بەخواوە کاگارام چکە پێک بۆیە پێکەینم نایە لەو تاڵۆشتە نازانم کاگارام ئۆ. بۆ نە هیچ چ یاریێک ئەزانی من یەک شت نازانم سێ ڕسکێن مەزانی بیرم چۆتەوە بێ فێرم بکەن حەزە بۆ چ وەرزشێکەیە وەرزش یاری بەڵێ. ئاستن جێم جاوەکەی وەرزشەوە کرێکاری بۆ بۆ چی ئەوە لە جوان ها ئەڵێ کرێکاری ئەڵم بۆچی کرێکاری ئەگەر بە جوانی بی ئەگەر وەک خۆم بیکەی ئاسنی وا کرێکاری هەڵەگرێ ڕێگەڵی سایەق لۆریە ئەم نە هات خوا لۆری سەیری کاسە. دایک چۆن ئەڵسێگەڵی سایەق لۆریە زۆر کاک قورسە و ڕەنجان، ئاسنانە من دایک تۆزە شتەکەم بابەتەکەم تۆزە بە جدیتر وەرگرتەوە باشە. وەک لە ڕاست ئەمان و ئەم باشە. ئێستا بۆ منە ئەگەر هیچ شتێکی نەبێن جایە بۆ یاری بەس من هەموو شتێکی خۆم دواخەم لەبەر یاریەکەم ئا. مەزبوط وەڵا دەستە خۆش کاک بێت. شەرام وەڵامی ئەو قسەیە بە. نا وایە ئەگەر وانیە بڵام. وەڵی ئەزانی بۆ چیە؟ من سێ ڕۆژ تەلەفۆن بۆ شەرامەکەم لە جیمە یعنی پێش جەژن ئاوە باسی من ئەوە لەوێ بکەم. نیمە ماوەیە بە باسی باسی ئەوەکەم کە هەر تەلەفۆن بۆ شەرام کەم ببورەوە وەڵا لە جیم بووم بۆیە چۆک تەلەفۆن وەڵی کاک کاک ڕەوەند ئەم پیاوە بەڕاستی کاتی تەرخان کردووە بۆ نا نا ئەم وەرزش. پیاوە تازەیە ئەوە من نییە- زۆر تازەم ناوی لە یاریەوە. نووسیوە من بەس. دوو سێ مانگ یاریەکە نا نا حەوت ئێ مانگ ساڵەوە لە یاریە. سەرەتاوە گەرمە دوای وا نامێنێ وایە هەشت مانگ یاریەکە ئەمە من شەش حەوت تۆ ساڵە لێ یاریەکەم بوویتەوە. ئێستا تۆ کۆرس بۆ ئەو نووسی کورە نەخۆ وەڵی من نە لە کۆرسە زانم نە لە هیچ ئەم بەس بەس یە. کۆرسەکەی ئەم هینە ئەم بەس یەت ئەو مامۆستاکەی کۆرسی بۆ نووسیوە بۆ سمێڵ و ڕیش چاکردنی تر باسی جسمی ناکا ناوە لە قژەوە دەستی پێ کردووە یەکەم جار. لە دەم و کاک چاوە ڕەوەند دەست گیان. پێ ئەکرد. گیانەکەم مەسەلەکە چییە مەسەلەکە ئەوەیە ئەم پیاوە بەس یانی حەو ساڵە یاریەکە بەس بۆ تەندروستی و ئەم شتانەی خۆی من یاریە. زیاتر ڕاکردن و بەس target ەکەی ئەوانەیە. من فەرقی هەیە تار من ئەوەی تۆ چییە ئەم زیاتر من- هۆرمۆنات بەگە وەرەوانێ لە. نا، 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 نا. ئەوە ئەوە پێیان ناخۆشە بە حەو ئەوەیە. مام لاتوە دیارە دەستمشتە گۆڕاوی تر نا ئەڵێ من من چەند هەموو ساڵە جام six pack ە یاریەکەم بابە هەمووی six pack ە دە تۆ کوڕە مەیڵە خۆ گیان. مەیڵە خۆ ئێڵێت آه. نازانم تۆ بەس بزان بۆ ئەمە ح- بە ئەڵێ تۆ حامی خێرا ئەمە. بیڵێ دڵی پێ خۆش کاگارام تۆ تێناگەم هەموو گیانە بۆ ئەمە six pack ە حامی بەس ئەو ئەمە. چییە نەیپۆشم. تۆ هەموو گیانە six pack ە بەس ئەو چییە تەمام هیچی وەرە نییە. با قسەکان وەڵا. دەفەرموو شەربەتەکەتان بخۆن وەڵا هیچمان تیا باشە نەهێشت. یەک شت ئەم شەربەتانە ئێوە بۆ ئەوەی من وەڵای ئاوی من تۆ لە ئێمە نازانم. جیاوازە وەڵا بۆ هیچمان تیا جیاوازە نەهێشت. تۆ لە ناوەڕاستمانایت و ئەی دەتۆرێرە ئینجا دایکی هەموومانی ئەڵێ تۆ تۆ. پێ ناخۆش نابڵم وایە جا نا. ئەم جاران لەو توڕە نابی نا وەڵا ئەم لەو نا. توڕە نابی ئەو خۆشەویستیە بەس ساقۆ لە ڕێزت بێ. خۆشەویستیاوە سامین گیان لەگەڵ ئەم بەس بەرنمەیەمان خێزانێکی زۆر تایبەت و زۆر بەڕاستی دڵم پێتان نەکرێتەوە قوربانی لامان دڵم. میوانن هونەری قسە هەم خۆش شوێنەکەشمان زۆ زۆر تایبەتە لە پێزلانچین لە بەرزایەکانی سلێمانی وایە؟ ئێوەش وەرن سپاسیان. سەردانیان بەشەکەی بکەن چۆنە سەر وخەر. زۆر خۆش و زۆر دڵگیرە یعنی وازانی هاتین بۆ سەیران بۆ من بەرنامەیە ئاخر ئەوە ئەی گۆشتەکە هەر جگە کاگارە لەوە نە گۆشتی نایە شیرینیش بەسە هەر جگە لەوە ڕەوەند ئەو بۆی مەش کورسات مەگەزین ئەزانی لێنی چی؟ بۆ ئێرە نە زۆر نا خۆشە جلی لێرە کورسات کوردیشمان لەبەر مەگەزین کردو لە پاڵ و ئاو سەوزایە ئیتر جەژنە ئیتر چیمانەیە لەوە زیاتر هیچ وانە وایە. ئاوە خاتوو سۆنیاگە و لێ مامێ با بینێرە جار جارە بەرنامەیە شتێ بکەین خۆشە لێرە گردن ئازای و لە چەند کەس کرد کەی ئەم جەژنە لە هەمووی و گردن ئازای و هەر داو- ئەوەشی داوای نەم گردن کردووە، ئازای و هەر لە چەند کەس لێرەوە، کرد ئیتر ئەوەی ئەیبینم یانی گەرنی هەموو کەسی ئازار ئارە فەقیرە وەڵا. وەڵا ئەڵێی پەپولەیە دڵی کەس دڵی لێ خۆی یە حەج نایەشێنێ. کەسێک دڵی ئێشاند ئەی و ئارام. گردنی ئازابێ وەڵی ئارام وەڵا من هەر تۆزێ شێش هەم نییە. تۆزە چی ئارام هەر تۆزێ دڵی هیچ شاخەم تیان بەڵام. نییە شارانیش تۆزێ هەر باوکیشیان شەڕ- وایە. تۆزە چی شەڕوشتی هەیە لەگەڵ خەڵک. وەڵا بە وەی عومرم شەڕ داماڵە نەکردم. هەر لە وابزانم ئاخر شەڕی ژیانم لە یەک- لە یەکی سەرەتایی بوو. وەی توخوا یانی قەت یەکەم شەڕ شەڕت لە یەکی نەکرد. سەرەتایی ڕەوەند بوو. گیان ئێمە هەر گیان. هەموومان دڵمان پاکە باوکیشیان خراپترە لە هەموومان یعنی لە ئێستا دڵ باشترە پاکییە. یا خراپ؟ یعنی زۆر زۆر دڵی پاکە ئەویش یعنی چی باش تێنەگەشتم وەڵا باشترە هەر خراپ؟ بەڕاستی یانی کادە زۆر بووە زۆر دڵی پاکە کادە بووە یعنی لەگەڵ برادەرێکا من خۆم شخصیان یعنی بینم نەبووە بەس بیرم چۆتەوە لەگەڵ مەرحەبایم پێیا بە من کردێت شەڕەکە. شەڕیشە بووە لەگەڵیا و دوای مەرحەبای دا بیرم نەماوە گە شەڕمان بووە ئاخر ئەم زۆر شەڕەکە بەم لە ڕۆژێکا دە شەڕەکە بیرەچێتەوە. نا ئاخر شارام. بیرەچێتەوە چونکە ئاو. شەڕەکە لە دڵ پاکییەکە بەناوبانگە تۆزێ باشە. عەسەبیم بەس نا تۆزێ زۆر زۆر. شەڕ. تۆزێ تۆزێ نا زۆر ئێستا عەسەبیە. چاک بووە وانیە ئێستا وانیە؟ عەسەبیەتی نەماوە ئا نا. لەوەتەی زەواجی وەڵا کردووە یەکسەر نەماوە دوێنێ وەڵا بیرم. لەوەتی ئیتر لەو زۆر لەوەتی کردوومە تووڕەت کەجارە تخوا کاک شەهرام واز بێنێ من زەواجمان کردووە بەختەوەر بن هەمووتان ئامین ئیشەڵڵا جا کاک ئیشەڵڵا شەهرام ئەوەشی و نەیکردووە چی هەر لە بە خۆم ئەڵێم قسمەتی بێی پیرۆزتان باش بێ. وەستە وەستە کاک شەهرام و کاک ئارام ئەوە دایکتان message ی نار بۆ باوکتانە ئێوە چی بە خێزانتان ئەڵێن وەڵایی ڕێز و خۆشەویستیەکی بێپایانمان هەیە بۆی و لێرۆ دووبارە پێڵین خۆشمان هەن و ئیتر لەو بابەتانە خوا لە یەکتان بەرنامەیان نەکا. بەس هەر مەما بمێنن پێکەن. بۆ لێکتان یەک. نەکا و هەر بمێنن بۆ یەک. جا کاک کاک ئارام. ئارام گیان، وەڵا وەڵایی. ئەوەی ئەو وتی من ئێڵێ ئیشەواڵێم وەسە واڵێ ئەی نابێ؟ فەرموو نە سەر وەڵا وەڵا. شتێکی ناخی خۆ بڵێ وای دانێ وەڵای، لەبەردەمدایە ئا، ئا، سەیرکە. یەک شت. وەڵای من یەک شت ئەڵێم عادەتەن ئەگەر کەسێک کەسێکی خۆش بێ بەڕاستی پیشانی نایە زۆر یعنی شەیری ناکا و شتە پێویست ناکا ئەو خۆی ئەزانێ من چۆنم. ئاخر منیش لێم پرسیت ئەزانم کە باسی ناکەی من خۆم لێم من پرسیت. باسی ئەکەم بە زۆر بە شانازیشەوە باسی ئەکەم بەڵام یعنی تۆزێ ئەم سڵاو و ڕێز و شتەم بۆ ئەو ئەوە چ- تۆزێ نوعێکە یعنی بەلای لە جاری- منەوە ئاوایە. ئەی ئێ کە- خۆشەویستی ئەڵێ ئا. خۆشمەوێیت. ئێ ئێ ئا ئەو بابەتانە. خۆشمانەوێن ئەرەوە. لەگەڵ هەیە. comment ا بینتان ئەزانی چۆن؟ چۆنە ئا comment بۆ خێزانەکە بنووسی بەس- ڕسمێک دابنێت دەست خۆش دڵەکەم نازانم ماشەڵا و لەوێ گوڵەکەم وەڵا وەڵا ئەوان هیچیان من پیاوی ئەوانەم comment هەیە نیت. بەڕاستی هەتە ئەرە ئەوانە وەڵا هەیە. ئەی تۆ وەڵای تو بەردەوام ئاگامان لە یەکتریان نا نا باسی comment comment، ئەکەم باسی comment. ئاگاداربوون یەک ناکەم ئەبێ بینووسی من جاری ئەبێ وایە خۆی بینووسی. نووسێ بۆ خۆی ئێ بۆ ئاشکرایەکی نا سەعبەتەکەم بەخوا ئەو شتانە بۆ بە باش بەدڵ. ئەمە ئەمە comment بۆ بۆ خێزانەکان سەر ڕەوەند وەرە ئەی لای خۆ بۆ سەرزانین ڕەوەند جێتان هەیە کاک چۆنە؟ ڕۆ؟ گیان ئەم شەو جێتان بەسەر چاوالە. ڕەوەند تۆ خۆ ئا، comment homeless. ئەنووسی؟ جەماعەتی شوێن comment ئەنووسی بۆ homeless خێزان؟ بوو. نا comment شتێکی زەرور نییە بەڕاستی شتێکی زەرور نا. نییە؟ شتێکی زەرور نییە ئەوەی کە ئەتەوێ ڕووبەڕوو پێی بڵێ چ پێویستەکات بە comment ئاخر دەڕەسێ وانیە؟ بڵاوەکاتەوە هەیە دڵی لە پێ ماڵەوە خۆشەکە تۆ comment ێکی بۆ قسەیان نییە بنووسی. بەیەکەوە لەم کەچی ژوورە بۆ ئەو ژوور ئەزانی چۆنە؟ comment ئەنووسی. بەڕە- comment ی بەڕەئی بۆ من ئەنووسێ. خۆشەویستیەک هاوڕێیەتیەک یان هەر شتێک هەر شتێ ئینسان کە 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 بەلایە مهم بوو. زۆر share ی ناکا لای ڕاستە. لای هەموو کەس بێگومان وایە. وایە. باشە ئەمە ئەمە خێزانی بینتان لەگەڵ comment ی گشتیا چۆنە کە پۆستێکەکەن بەرهەمێک بڵاوەکەنەوە comment تان بۆیەت من کاک ئا- شەرم ئا، وەڵی سوپاس بۆخوا بەڕاستی ئێمە comment ی ناشرینمان بۆ نایە من حەزەکەی ئەتوان چێکی بکەنەوە بەڵام زۆر زۆر ڕێزمان هەیە بۆ خەڵکە بەڕێزە و بەڕاستی ئەوان ڕێزی ئەمە ئەگرن بەڕاستی من خۆم شخصیان باسەکەم لەخوا بەزیابێ نییە ئیتر لەخوا هەش بێ بەزیابێ. کەمە بەڕاستی ئەوەشی ئەوە کە گرنگە. ئەوەشی کە هەیە شتێک بڵێ هەر گەر نیازا بێ ئەی قەیسێک با هەر بێڵم ئەی چی وانیە قەیس کاک ئارام وەڵای عادەتەن ئەنی زۆربەی comment ەکان کە یەت باشە بەڕاستی بەس تاک و تەرا تێکەوێ من تاک و تەرا comment ێک بۆ بێ بڵێ من بەڕاستی ئارام سەردار هیچ دەنگی تۆ مەدڵ نییە بەڵێ ئەمن ئاسایی وەرێگرم ئەو ئەو بابەتە بەڵام هەنێک بابەتی کە جوان نییە بۆ نمونە هەنێک قسە و ئەو شتانە بەس بۆ منە هیوایە زۆر زۆر بە شێوەیەکی جوان تێبینێکی جوانی نووسیار ئیسفادەشم لێکرۆ بەڕاست وا بێگومان بەڵام ئیتر ئەنواعی تیا ناو لە ناو social media بەڵام من بە عام comment ی خۆم کۆنتترۆڵە 100% یانی هیچ ئەمە ماڵی منە comment ێکم بە دڵ نەبێ بۆ بۆی نییە بینووس تەواو هەر بژیت ئەی سەرگوڵ خان گیان وەڵا من سەرگوڵ خانمی بابان وەڵا دوای باسی وابزانم بابانەشەکەین بەڵێ وابزانم بە هەر سێ من page ەکەمان قەدەرەوە comment ی بۆ نایە ماشەڵڵا تا ئێستا نییە comment لە دوو ڕیز کەمترم بۆ نایە مشتی زۆر جوان باوەڕەکەی زۆر کەس ئەگەر comment سپاسیانەکەم نووسی دوو لێرە ڕیز بێ نەینێری یانی بۆ لە سەرگوڵ بۆ خان ئا. دوو جواب ڕیز نایەتەوە یان چی وەڵای جواب نییە نایبینم یەک نایبینم یەک دڵە بۆ ئا نێرێ یعنی ئەبێ زۆر زۆر درێژ بێ ئینجا تۆی ئەبێ دوو ڕیز خوێنیتەوە بێ بەڵێ تاو دەست یەک خۆش ڕیزی و نیو نییە باوەڕەکەی زۆر جار کە comment یشم بۆ نووسن message یش ئەکەن یعنی message ئەکەی ئەبێ message بکەن ئەڵێ یعنی ئەمە ئەڵێ دوو خۆزگە ئێ. هی من بوویتایە خۆزگە دایکی من بوویتایە خۆزگەم بەو کوڕانەوە ئاوا ئیتر جارێکیان خۆشیان ئەها نەمزانی یەک چەند دڵم بۆ لێیە باوکم نارد یەک دڵ یەک دڵم بۆ یەک comment م بۆ باوکم نووسی یەک دڵ بوو ئا ئەونەی جواب بامەوە ئا، بەڵێ نووسی بارانێک سڵاو دوای comment ێکی تریش هاتوو نووسیوی لەبەر زۆری message ەکان ئین comment ەکاندا ناتوانم وەڵام بەمەوە بەڵام بۆ تۆش ئەوەی یعنی نووسی تر لە دوای ئەوە نەتەواو خۆی کاک ڕەوەند ئەزای مەسەلەکە چیە عادەتەن ئەو جیلەی پێش ئێمە ئیتر کە دایکم و ئەوان ئەوان نا من من زۆر شت ئەوان نانووسم زیاتر تۆ ئا بەسە جاران هەر ئەوان تۆزە بوونیان و هەر خەریکی مۆبایلن بەڵێ ماشەڵڵا ئێستا ئەمان شتەکە خەریکی پێچەوانە ئا بۆ تۆ ئێستا ئەمە تۆزە ئەمان تۆزە زیاتر لەگەڵ خەریک تەکنەلۆژیا هینین هاو بینیان باشە بۆ خۆیان ڕاستەکەی یعنی من دایکم بە تیکتۆکەوە خێشتی ئەو بینیوە ئێ ئا دایکی منیش بەڵێ ئەمیش خۆشحاڵ ئەمان ئەمە ئا چونکە خۆش هەر شتیان بیە نووسیوە ئەم شتانە بۆ ئەخ نمونە ئیسفادەی لێکەی زۆر زۆر comment جار نووسن زۆر ئا وەڵا ئیسفادەی چیە دایکم ئەوان ئەڵێ نییە وەڵا ئەو زیاتر شتەم بۆ زیاتر داوەکە خوێ ئیسفادەکەی زیاتر ئێرەوە ئێ خوێنەر ئەو بوون ئێستا ئیسفادە باشە ئێستا comment زۆرە نووسن یعنی comment ی زۆر زۆر گەورە نووسن و ها باوەڕەکەی من ئەو نە comment زۆر زۆر کەمە بینم یعنی ئەگەر شتێکشم هەر زۆر زۆر بە دڵ بێ لایکێکی لێ ئێستا تۆ ئەگەر بەرهەمێکیان ئەمان بڵاو یەک بکەنەوە پەخشان comment ەکە بۆ بۆ ئەوان چییە بۆ ئەم بەڵێ ئوه مەر مەپرسە زۆر هەر پڕەکەی وازی هەر تەوە لێ چەند بێنە ڕیز ئینستاگرامەکەم بۆ گەرمە بێ نووسی لەبەر comment ی ئەو دایەخەن لە هەزار لاوە share یەکەم ئینجا بۆ هەردووکیان یا ڕەبی تەمەن درێژ بن ئامین خوا خوا ئامین بۆ لەگەڵ سەرگوڵ یەکیان خان ئێوەیە بهێڵێ بەرنمەیەکت ئینشەڵڵا هەبوو لە یەکێک لە رادیۆکان بوو ڕادیۆی پەی ماڵبەند پەی بەڵێ پەی لە page ەکەیانە live یان کردبووەوە کاک ئارام و کاک دیلان بوو کاک دیلانمان کردبوو ئەها بەڵێ ئەو پێکەنینە زۆرە چی بوو؟ وەڵا هەر وەکو ئێستا چۆن دانیشتووی کاتێ دوو برادەرێکەکەون وایان لێیە جاری وایە وایە تر خۆتە بێ ناگیرێتەوە ئا ئەوە لەسەر طبعا چی بوو مۆزوعەکە چی بووە وەڵا هەر وەکو خۆتان ئێستا پێ ئێستا وەڵای چی مامۆستا بوو هەر ئارامە ئارام بگرن کۆنتڕۆڵی کەن یەک عیب نامێنێ نا یعنی ئەو بەزمەکە ئارام ئەوە دروستەکە ئێستا آه، خۆشی نازانم بێدەنگ ئەمڕۆ ئاواکە بەحسا من هیچم بەس ناکرد ئارام زۆر زۆر قسەی خۆشە زۆر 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 قسەی خۆشە وتت چۆنە کاک ئارام لە ژێرەوە لە قسە ژێرەوەیە لە ژێرەوە نا من قسە کاک ئەزانم ئارام چۆنە بۆچی وە قەت ئا وەڵای بڵێم بۆچی وەڵا خۆش بڵێم بۆ ئەنجا نییە ڕەوەند گیان زۆر شتی لە بیرێ چۆ لە پاڵە و پێمەوە ئیتر ئەی ئە تۆ زانی منە چی جوڵەیە کردیان بە ماڵەوە و تەواو. عەینی ماڵەمان ئەو بۆچی وە تۆی لێ بوویتایە واو نا کورە شتەکە ئەمی لێ کۆنتڕۆڵ نا بووایە منی لێ بوومە کۆنتڕۆڵ مەکە کۆنتڕۆڵ تۆ وەڵا تەکە کاک شارام connect ە بووی خۆ لەگەڵ باسی یانە ئەمانیان ئەمیان کرد یان ئەو لێرە بووایە وەڵا ئەبووین بە خۆی حەیامان با ئەچوو. باشە بوو ئەبووین شتەکە بە وەنیە فلیم بۆچی وەڵا بوون بە زیاتر فلیم connect ە بەڵام بوون ڕەوەند گیان ئەم مشکلە دەنگانەوەکی زۆر جوانی هەبوو بەڵێ بێگومان بەڕاستی زۆربەی شوێن بردوێتی و کەناڵ و page و ئەمانە هەر یعنی بەڕاست MBC دای بەزان بەڵێ بەس زۆر باوەڕەکەی قورسە یعنی پیاوی پیریش هینی خۆت بکەی ئەزانێ ئەوە ڕۆژێکیان چوم بۆ یەکێک لە دایرەکان ئیشم باشە هەبوو وەڵا سێرم کرد زۆر زۆر قەرەباڵغ پۆلیسەکە وتی وەڵا بێ بەڕێز وتم وەڵا من ڕیز و شت نابەستم من ئاوم وتم پێکەنیم ها پێکەنیم نا با نا بڵێ نا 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 وەڵام نەربیری ئەوەم آه، نەبووە بەخوا دەواش، جا دەواش. گوێگرە ڕ- تەواو بۆتە من ترێن ناتوانم ڕیز بوو وتم ئاتۆ با سێرێکم زام مدیرەکە کێیە سام نای وەڵا ئاوێکم کرد یەکسەر وتی. دایکی دیلان هونەروەرە ژوورە وتم ئەولاترم دایکی تەواو. ئیتر وتم قەینا بار وتی وەرە پێنە چی ویستی بۆ بۆ باسی هینەکەی کە؟ تۆ گەندەڵیەکەی ئەچی ڕیز ناگریت نا آه، گەندەڵی نا، نییە. نا. ئێمە من چاو لە ئیشم تۆ ئەکەین دە- دە- ئیتر مەیکە بە ڕەسمیان لولی کردم لۆ ساکۆ لەسەرتانەکاتەوە نا، تۆ هەڵێ ئەزانی چی؟ گەندەڵیەکەی ئیشەکەی من وەکو ئەو خەڵکە نەبوو سێ سەعات بۆست ئەم من دوو هەر نانیە ویست لەو ساکۆ ئەمیست شتێکی بۆ بدۆزمەوە ڕێگەوە بوو ئەم دوو دوو نانیە. نانێویست ئەزان چی ساوێن گیان چیان؟ یەک لەحزە بوو ئیشەکەی تۆ ئیشەکە هەر تەواو بوو، بەس سەیری ئیمزایەکی کرد، ماوە. ئیمزاشی تازە هەردوو گیرای. سەیری کە بزانە ئەوە ئە، وتی بەخوا، تەواوە بڕۆ. ئەی ئەوەی ئەو بابا. خەڵکە زیاتری ئەویست. بەخوا بەڵێ گوڵە ئەوە گیان دە ئارامی تەواو. تە وازی لێ بێنە بۆ خاتری خوا. کەجام کاک ئارام، ئارام. گیان، کاک. مەرامی دواترت پلانت هەیە بۆ بەرهەمی دواتر؟ ئە، بەڵێ. بەرهەمێکمان بینی ئە، بەڵێ. لەگەڵ خاتوو خاتوو شنیار شنیار بەڵێ، بەڵێ. بەرهەمی دواتر و بەڵێ، پلانی بەرهەم- دواتر چییە؟ بەرهەمێکی تازەم ئە، دروست کردووە بە ناوی نازانی چیرۆکێکی زۆر سەردەمیانە و زۆر ئە، یعنی گشتی ناوی؟ ئێستا نازانی باشە نازانی. شادەیان کێ نازانێ؟ ئەو کەسانە آه. ئەو یعنی بۆ ئەو کەسەی ئەڵێی کە ئەو خۆی خۆی دوای لێی تێگەن چۆنە باشە ئە، بە شێوازی audio lyrics بڵاویەکەمەوە دوێت نییە؟ نەخێر نا بەش باشە. هەر بەنووسین مهم. بەڵێ بە شێوا- بە شێوازی audio lyrics بڵاویەکەمەوە و ئیشەڵا بەدڵتانە بێت چیرۆکێکی وای زۆر وای. جیاوازەوە زۆر باویشە لە ئێستای ئەم هەموو ئەم شتەکان گەنجانە هەر ئێستا وایە. هەموو سوپاس. هەموو کارەکانی تۆ شتەکانە هەر هەر هەموو وایە شتەکانی هەر ڕاستەکە وایە، هەر خەسەر و یەکەمە. وایە ڕاستەکە سەر ئەوە لای تۆ وایە گوڵە گیان بەس نا نا، نا، لای خەفەتمە ئێمەش یەک. چییە وایە خەفەتەکە چییە؟ شەهرام ئیش ناکەن ئەو بۆ؟ وەڵی نازانم کاک ئیش شەهرام ناکەن. بەخوا وەڵی ئیشەکە و ناچێ پێش بەلایەوە. یەڵێم. بەخوا حازرە بەخوا ئەی ئێستا بۆ حازرە حالیەن بەس ناچێ حالیەن بەلایەوە. حالیەن ئا، ئێستا دەی بەڕاستی 20 بۆ 24 گۆرانیم حازرە باشە باشە بەخوا یعنی کاک ئارام وا نەزانم حەزەکەی ئێستا بۆشتان پلێکم ئەگەر باوەڕ ناکەن وەڵای پلەیکە ئێستا حەسەن. تۆ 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 یەک ئێ دەقە خوا پلەیگە بۆستا ئێ ئەم ئێستا دەقە کاک بەخوا شەهرام دوێنێ وەڵای گۆرانیەکی کاک ڕەوەن لاوتووە ئەگەر بۆ ئەگەر ناوی کات هەیە با پلەی خوا بکا. بۆستا شەهرام سەردار ئێستا 20 بۆ 24 گۆرانی حازرە بەس بۆ بڵاوی کاکە دوانیان بۆ ناکاتەوە بڵاوی بڵاو ناکەیتەوە کەرەوە. بێ زەحمەت ئەزانی چۆنە بۆ کاک ئەم ڕەوەن جەژنە یەک شت دوانیان با یەک بڵاو شت با بڵێم بەڕاستی یەکەم خۆم تۆزێک مەشغوڵم دووەمیش بەڕاستی بەڕاستی گۆرانی وتن تۆزێک ئێستا خەڵکەکە هەستەکەم mood ی گۆرانی و گوێگرتن و شتیان نیە نازانم هەر نا، نا. mood ەکەی منە وانیە وانیە کاک یان شارام هونەر قەت نامرێ ئەو یەکێکە لەو شتانەی کە بەردەوام لە update ە مۆسیقا ڕاستەکە. ئەگەر تەواو بووە خەڵکێکی زۆر چاوەڕێ با مۆسیقا و مەجالت بڵاو دێ بکەیتەوە. شارام مەچ- مۆسیقا و مەچۆ بۆ گۆرانی قاعە. ئەگەر تەواو بووە سەرتەمی یعنی نا بتۆفن و مەوضوع مۆزارت ئەوە نییە مەچۆ بۆ یاری ئەوە بەڕاستی بکە. ئەزانی چی هەنێک کات ئێستا هەیە جاری وایە خەڵکەکە زۆر ئەجوائی باش نییە بەڕای من وایە ئیتر هیوادارین تۆ خۆ لەو وتت 24 بەرهەمە چوار بەرهەمیان بڵاو بکەیتەوە. وەڵا بڵاوێکەمەوە کاک چوارە شەهرام بەس وەڵای واز لە زیاتریش مەوزوعە نایەنم 24 24 ئەو 24 وایە کاک شارام تۆ لەبیر تۆ نەچێتەوە comment ی عادەتەکەی. باشم بۆیەت ئێمادەم comment ی باشە بۆیە بەرهەم بەرهەمێکیان بۆ بەرهەمیان بڵاو پێشکەش بکە. کەرەوە ئاخر وەنیە با ناڵم دەی بەخوا هیچمان بۆ نەیەشتیتەوە بەخوا ناڵێم قسەی ئا پێ نییە. چاوەڕێین چاوەڕێین شتێکمان کاک پێشکەش ڕەوەندەوە بکەیت و شتێکمان بۆ بڵاو کاک ڕەوەند بکەیتەوە. جا manager ێکی هەیە ئەم باشە manager ی خێزانەکەیەتی ئەو ئەو زۆر شتی بەدڵ نییە دەستیشی خۆش چۆن چۆنی وەڵا من لێرەوە سپاس کامە چۆن کوڕە؟ چۆن تێنەگەیشتم. دووبارەی کەرەوە کاک ئەفو. ئارام تێنەگەشتین بەخوا خۆشی تێنەگەشت خێزانی ئەم کە براژنی منەکە ئێ. باشە manager ی کارەکانێتی زۆر زۆر بە باشی کۆنترۆڵی کورە کرد نا بەخواوان با. نییە. بۆ فەقیرە، جا وەڵا ئەو خۆی زۆر شێرە. مەشغوڵە. نا نا بەخوا خۆ نا. ناڵم شتێکی خراپی ئەسڵەن شتێکی زۆر باشی کردووە جانگەوە هەنە شت لە فلتەرە ئەو بەڕاستی نا ژن نا و کورە یە مێردێکی گۆرانی مەشغوڵن وە ئەم دوانە وەڵا دایمە یە گۆرانی مەشغوڵن بەدڵ نییە بەس هەر ئەیڵێم دەستان خۆش بێ و هیوای سەرکەوتنتان بۆ خوازین هەر هیوادارین هەبن. بەرهەمی من هیچم نوێتان بەسایان ببینین نەوت. دەستان خۆش بێ چی وەڵا بەسایان لە بووە؟ هیچ بەسایان نەوت دەی ئێ. فەرموو هیپی. چیان گۆرانی پێڵێی ئەی وتی هەڵپەڕێ گۆرانی بەتەنیا ساوێن ئەی بۆ ئارام سەردار و شەرام سەردار گۆرانی نەڵێن توخوا هەڵپەڕێ دوو کوڕەکەی خۆ و دەنگ خۆشن ئێ، هونەرمەندن ئەوانمان گوێ لێ بووە نا من ئا، سەر- دەنگم زۆر ناخۆشە دە باشە بەس دوانەکەی جەم جار باش دوانەکەی بەسەر چاو ڕاستەکە. بەسەر چاو بۆ بەرنامەی تر هەوڵێم دوانەکەوە نابێ بەس ئا لەگەڵ کاگارامە بەرنامەمان کرد نا دواکەوتم لە کاتی خۆی ئامادە نەبوو بەڕاستی من ئەمە دوو نا بەس ئەمە بەرنامەی کورسات خەیاتەکە مەگەزینە دوای خست. ڕێزم بۆ تەواوی یعنی ئەو بەرنامانەی کە هەیە کە کردوومە زۆر تایبەت بۆ لێ لەسەر ئەویش زۆر بە بۆنەی زۆر سپاس. بەڕێزتان و ئەو تیمە جوانە زۆر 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 ئازیزی زۆر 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 سپاس. خۆشحاڵ زۆر بووین سپاس بۆ هاوڕێیانەیە، ئێوە زۆر سپاس بۆ خۆشە. ئامادەبوونتان دووبارە جەژنتان پیرۆز بێت کاک شەهرام دوا پەیامی خۆت بگەیەنە زۆر خۆشحاڵم کە لە دوای وابزانم لە 2012ەوە لە سەر شاشەی کورسات پرۆگرام نەبووە زۆر زۆر خۆشحاڵم کە زۆر لێرە خۆشحاڵم. ئەم و لە پرۆگرامی کورسات مەگەزینم و دووبارە جەژن لە هەموو لە پیرۆز بێ و زۆر خۆشحاڵ بووم بەڕاستی. ئێمەش زۆر زۆر خۆشحاڵ بووین بە گۆرانییەکی ئێوە کۆتایی بە بەرنامەکە هێنین کاک ئارام. منیش خۆ زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم بەڕاستی هەموو هەموو جارێ کورسات وەکو ماڵی هەموومان وابوو و زۆر زۆر سپاس دەستان خۆش بێت. هەر بمێنی خاتوو سەرگوڵ. خاتوو سپاس بۆ سەرگوڵ خانمی بابان. سپاس بۆ تاک بە تاکی کورساتی خۆشەویست بۆ ئەم بەرنامە جوانە ئەو جەژنە پیرۆزەش لە هەموو گەلی کورد و بینەران و بیسەرانەکەین سپاسی تایبەتیشم بۆ هاوکارم کاکە هۆلان کە هەمیشە هاوکارمە لە بەرنمەکانە سپاسی هەمووتانەکەم دەستان خۆش بێت سایەنگیان زۆرم لەسەر هیوادارم عاجز نەبی تۆ کچی منی ڕەوەندگیان زۆر زۆر سپاس جەژن لە هەمووتان پیرۆز زۆر زۆر سپاس دەکەم. ئەو برادەرێک سەر ئێستا یەک مەسومە ناروتم هینە سارێگەی نای سنترا وتم ئەو سارێ چۆنە ئێستا لێوان یەک بەسی بە نارم دوانزە دەقە بوو بەس لەسەر ئەو- ئێستا لەوێوە بینیم نەوەڵا باسی هەموو شتێکی کە باسی ئەو سارەی نەکرد هەر بیری چی بۆ پرسیارەکەی تۆ چی بوو هەر دەستان بمێنن، خۆش بێت زۆر زۆر دەستان خۆشحاڵ خۆش بووین بێت. پێکەنین لەگەڵتانە سپاس بۆ ئێوە زۆر زۆر خۆشحاڵ بووین کە ئێوەمان بینی و ئێوە لە بەرنامەی کورسات مەگەزینە بەشدار بوون بۆ ئەم ئێوارەیە. سپاسی سپاس بۆ تایبەتیشم ئامادەبوونتان. بۆ سۆنیا خان دەستی لەشی خۆش ساغ بێت. بێ خاتوو سۆنیا خان ئەوە سۆنیا خۆ خوشکی هەموو خۆمانە. هاوکارانمان. سۆنیا خان کچی منە کەسێکی چای تایبەتە. ماچەکەم. باشترینی ئێمەشە زۆر زۆر ماندووە بێ لەگەڵمانە هەموو ئەوە سۆنیا هاوکارانمان. من ئەمە نەبوو بینیومە. ڕاستەکەی ئا. هەمووی ئەڵێ ئەمە نەبوو کە بینیومە. ئاخر لەگەڵ باوکیا کامەیە؟ ئیشمان ئەکرد. ڕاستەکەی. ئێمەش بێگومان شانازی دەرهێنەری پێوە گەورەی ئەکەین. کورد جەلیل تۆش ئەوە زەنگەنە. نەبووی. من ئەی تەبعەن تەبعەن. سۆنیا جەلیل حەزەکەی زەنگەنە بێگومان حەزەکەی. ئامادەکاری بەرنامەکەی ئێمە شانازی پێوەکەین سپاس بۆ ئێوە سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونتان زۆر بینەرانی زۆر خۆشحاڵ بووین کورساتیش. ساوێن چەژنانە چەند وەرگرت؟ جەژنانە مێڵێ ڕسق خراپە بیڵێ باسی نەکەین باشترێکە وازی لێ بێن قەینا هەڵی گرە قەینا ڕسق بەس ناسکە بەشی منیش بوو وەڵا هیچی بەر ئێ من لە نەگرتەوە. تۆ بچووکترم قەی چێکە شتێک بەشی ئەوە خاتوو سەرگوڵ لەوێ ئاڵەی چی کورە هیچی وەرنەگرتەوە وەڵا من لە وەرنەگرتەوە، هەموو بۆیە تان لە ڕووی بچووکترم نایە بیڵێ. بەبێرم وتان بیەن بە من ئێ منە دەمێ عادەتەن هەروایە دوو سەد سێ سەد هەزارێکی وەرگرتووە هەرەوەنەیە دەستان خۆش بێت زۆر زۆر خۆشحاڵ بین سوپاس بۆ ئێوە ئێوەش. دووبارە سوپاس بۆ ئامادەبوونتان دووبارە جەژنتان پیرۆز بێت جەژنی ئێوەش پیرۆز بێت میوانێکی ئازیزمان هەبوو خێزانێکی ئازیز لامان میوان بوون سوپاس بۆ ئەم شوێنە پێزلانج پێزلانج. لە بەرزایەکانی سلێمانی شوێنێکی تایبەت کە ئەم شوێنەیان تەرخان کرد بۆ ئێمە و بەرنامەی تیا بکەین دووبارە سوپاسیان ئەکەین سوپاس بۆ تۆش ساوێن. دەست خۆش ڕەوەند شەوێکی باشتان هەبێت و جەژنێکی خۆش بەسەر بەرن و کاتێکی خۆش و خواتان لەگەڵ. هەمیشە لە جەژن و خۆشیا بن. ماڵاوە. کاک ئارام گۆرانیەکەمان پێ بڵێ. کاک ماڵیان شارام لە فەرموو. پیرمەسوورە کراساکەی بەری سوورە ماڵیان لە پیرمەسوورە کراساکەی بەری سوورە گەرنی داڵەی بلوورە ئەی وەی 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 بابێ بە کراسی کاتان بێ بۆنی هەڵاڵان دێ سەدای چاو کاڵان دێ لە گەورە ماڵان دێ هەی وەی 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 بابێ بە کراسی کەتان.